هیوادارم یەکێتی مامۆستایانی کوردستان پابەندی بەڵێنەکەی خۆیان بن. ئەوەیان لێ چاوەڕوان ئەکەین کە یەکی نۆیان بۆ حکومەتی هەرێمی کوردستان داناوە، ئەگەر یەکی نۆ حکومەتی هەرێمی کوردستان وەڵامی ئەو داواکاریانەی ئەوانی نانەوە کە گونجێ جێگەی تموحی مامۆستایان نەبێت، بەڵام بەلانی کەمەوە وەڵامی ئەو داواکاریانەی ئەوانی نایەوە، ئەو هەڵوێستەی کە بەتەمان بەنیازن ڕایبگەیەنن هەڵوێستی خۆیان ڕابگەیەنن. هەر جۆرە هەڵوێستێک کە بێ بە فشار بۆ سەر حکومەتی هەرێمی کوردستان، من پێم وایە یەکێتی مامۆستایانی کوردستان ئەگەر لقەکانی هەولێر و دهۆکی لەگەڵا بێت ئەتوانێت زۆرترین فشار لەسەر حکومەتی هەرێمی کوردستان دروست کە. ئاواتەخوازین یەکێتی مامۆستایانی کوردستان پابەندی بەڵێنی خۆیان بن و ئەوەیان لێ چاوەڕوان ئەکەین کە پابەندی بەڵێنی خۆیان بن و بەڵێنەکان بەرنە سەر کە ئەگەر حکومەتی هەرێمی کوردستان وەڵامی ئەم بەیاننامەی یانەوە کە ئەم بەیاننامە ئەگونجێ داواکارییەکانی مامۆستانی سەد لە سەد لە خۆی نەگرتبێ، بەڵام ئەگەر وەڵامی ئەم بەیاننامەیەشی نەیانەوە هەڵوێستی خۆیان ڕابگەیەنن. هیواخوازین حکومەتی هەرێمی کوردستان بەدەم داواکارییەکانی مامۆستایان بەگشتیەوە بێت، ئەگەر ئەو داواکاریانەی یەکێتی مامۆستایانیش بێ وەکو ئاماژەم پێهات، ئێمە دەستخۆشی لە هەر هەنگاوێک ئەکەین کە خزمەت بە پرۆسەی پەروەردە و مامۆستایان بکات، مامۆستایان عاشقی بایکۆت نین، هەرچەند ئەو داواکاریانە لە ئاست تموح و داوا و داواکاری مامۆستایانە نین، بەڵام ئومێدمان وایە داوا هیواخوازین کە حکومەتی هەرێمی کوردستان ئەگەر دڵسۆزی پەروەردەیە و ئەگەر بە جدی لە خەمی پەروەردایە و ئەگەر ئەم وڵاتە بەرەو هەڵدێر نەڕوا کاتی موزایەدە قسە ئەم هەموو ئەمانە بەسەر چوو کاتی کاری عەمەلیە بەدەم داوا و داواخوازی و داواکاریەکانی مامۆستایانەوە بێت.